خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێت، ئێمە لە پرۆگرامی ڕۆژێکی نوێ بەردەوام ئەبین، ئەچینە لای تەوەری دووەمان. تەوەری دووەمان تەوەرێکی تەندروستیە کە ئەمڕۆ ڕۆژی جیهانی نانی بەیانیە. لەگەڵ ئەودا ئێمە هەمیشە باس لە گرنگی و سوودەکانی نانی بەیانی کرا و هەمیشە لێرە و لەوێ گوێمان لەوە بووە کە وتراوە کە نانی بەیانی گرنگترین ژەمەکانی ڕۆژ دادەنرێت، بەڵام گرنگە لەوەی کە ئێمە چۆن بتوانین ڕێکخستنێک هەبێت لە نێوان ژەمەکاندا، چۆن بتوانین ژەمەکانیشمان ڕێکبخەین. بەڵام لەگەڵ ئەوەشدا کە نانی بەیانی هەمیشە وتراوە کە سوودی هەیە و گرنگە، ئەو جۆرە خواردنانە چین کە پێویستە لە نانی بەیانیا بخورێت و تایبەتمەندی ئەو خواردنانە چین؟ ئێمە ئەمڕۆ ئەمانەوێت زانیاری زیاتر لە تەوەرەکەمان وەربگرین و زانیاری زیاتر لەسەر ئەم تەوەرەمان وەربگرین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر محەمەد جەباری، پسپۆڕی کلینکی خۆراک. سڵاوت لێ بێت و بەخێر بێیت دکتۆر. سڵاوتان لێ بێت، سوپاستان. سڵاو دکتۆر، بەخێر بێیت. زۆر سوپاستان ئەکەم چاوەکەم، زۆر زۆر مەمنون. زۆر سوپاس دکتۆر. با بزانین هەمیشە باس لەوە کراوە کە نانی بەیانی سوودی هەیە، با ئێمە سەرەتا لە پێناسەیەکی نانی بەیانیەوە دەست پێ بکەین. دەستتان خۆش بێ یاخوا. بە ناوی خوای گەورە و میهرەبان. نانی بەیانی با بڵێین بە ئینگلیزیەکەی وشە ئینگلیزیەکەی پێ وترێ breakfast، واتە شکاندنی ڕۆژوویەک، ڕۆژوویەکی درێژ لە خیلالی شەوەکەیا تۆ بە ڕۆژوو بوویتە، ئێستا لەشت پێویستی بە چیە؟ پێویستی دیسانەوە بە وزەیە، پێویستی بە تاقەیە، پێویستی بە پێکهاتەیەکی خۆراکیە، پێکهاتە خۆراکیەکانی پێویستە، ئەمە پێ وترێ نانی بەیانی بەڕاستی. باشە دکتۆر ئێستا بە تایبەتی لە social media یە کە social media کەیتەوە پزیشکە بەڕێزەکان پسپۆڕەکان باس لەوەکەن یەکێک ئەڵێ میوە باشە یەکێک ئەڵێ باش نییە یەکێک ئەڵێ برنج باشە یەکێک ئەڵێ باش نییە ئێستا نانی بەیانیش ئەو قسەی لەسەرە کەسانێک هەن ئەڵێن نانی بەیانی زۆر تەندروستە زۆر باشە زۆر گرنگە بخورێت وەکو بەڕێزت باسیەکەی کەسانێکیش هەن کە پزیشک و پسپۆڕن باس لەواکەن کە نانی بەیانی بە خواردنی نانی بەیانی تووشی چەندین نەخۆشی درێژخایەن ئەبیت، یەک لە نەخۆشیەکان شێرپەنجەیە. بەڵێ بەڵێ. بەڕێزت comment ت چیە لەسەرەوە؟ دەستت خۆش بێ یاخوا فعلا وایە ئێستا خەڵکی بووەتە یانی دوو هەندێک جار من لە comment ەکانا ئەیبینم ئەڵێ ئیسە تێنەگەیشتین بیخۆین یان نەیخۆین یە میوە خورێت یا ناخورێ بەڕاستی خۆی بۆ ئەم زانیاریانە سەرچاوەکان لە هەموو دنیا وایە گەڕێتەوە بۆ با بڵێین قوتابخانەکان، ئێمە کە ئەڵێین قوتابخانە واتا ناوەندە زانکۆکان، ناوەندە زانستیەکان، ئەو کەسە کێیە ئەو قسە ئەکا بەڕاستی؟ ئەو نەفەرەیە کێیە ئەم هینە ئەدا؟ ف تۆ ئەگەر بگەڕێیتەوە بۆ ناوەندی زانستی یا دەزگایەکی تەندروستی ئەگەر پەیوەندی بە با بڵێین هینەوە بێ، پەیوەندی بە تەندروستیەوە بێ، ئەبێ بگەڕێیتەوە بۆ دەزگا تەندروستیەکە، بۆ زانکۆکە، ئەم زانکۆیە بزانم ئەڵێ چی، ئەمە مەوزوعەکەیە. فە نەفەرێک ئیحتیمالە دەرچێ قسەیەک بکا، بەڕێزێک لەوەیە دەقێک کەوتۆتە بەردەمی، توێژینەوەیەک کەوتۆتە بەردەسی، ئەم توێژینەوەیە دێ باسی ئەکا، یان لە دونیایە لە سەیرەکەی لە فەیسبووکایە یان لە هەر social media یەکی تر، نەفەرێک بەو شێوازە کەوتۆتە بەردەستی ڤیدیۆیەکە دێ تەرجەمەی ئەم ڤیدیۆیە بۆ هەموو خەڵک تەتبیق ئەکا، ئەمە بەڕاستی هەڵەیە، هەڵەیەکی زانستی و گەورەیە، تۆ ئەبێ لە دونیایە گوێ لە ناوەندی زانستی بگری، ئەم ناوەندە زانستیانە بە ئاسانی دروست نەبوون، ئەمانە ژیانیان تەرخان کردووە بۆ توێژینەوەی زانستی بۆ ئەو بوارەیە، فە ئەم ناوەندە زانستیانە و علمەکانی ئەم ناوەندە زانستی و ئەم school و با بڵێین ئەم زانکۆیانە علمەکانیان مەوجودە و هەرموو لە سایتەکانا هەیە، لە پەڕەی فەرمی زانکۆکانی خۆیان هەیە. بۆ نموونە ئێمە لە بواری خۆراکە، لە بواری خۆراکە ئێمە زانکۆمان هەیە، بەشمان هەیە. بۆ نموونە لە زانکۆی سلێمانی بەشێکمان هەیە لە کە پێ وترێ زانستی خۆراک. زانستی خۆراک لە زانکۆی سلێمانیە ئەبێ قسە لەوێ وەرگیرێ. ئەبێ زانیاری لەوێ وەرگیرێ بەڕاستی کە لەوێ وەرگیرێ باوەڕ ناکەم یەک هەڵەی تیابێ، یەک. یەک کەسێک تەناقوزی هەبێ لە قسەکانی خۆیا. ئەوەتا ئێمە لە زانکۆی سلێمانی بەشێکمان هەیە بە ناوی زانستی خۆراک، پەیوەندی بەس بە بە خۆراکی مرۆڤەوە هەیە، واتا پەیوەندی بە تەندروستەوە، ئینسانێکی تەندروست. ئەمانە توێژینەوە لە بواری تەندروستا ئەکەن، واتا قسە لە بواری یەکێکی تەندروستا ئەکەن. بەڵام بەشێکی ترمان هەیە لە بواری چییە؟ لە بواری لە پزیشکییەکان، کلینیکی خۆراکن. ئەوان ئیش لە چیەکەن؟ ئیش لە خۆراکی ئینسانێکی نەخۆشەکەن. بە مەوزوعەکە لە هەموو لە خوا بەزیاد بێ لە سلێمانیە دوو ناوەندی گەورەمان هەیە ئەبێ قسە وتە و قسە لەوێ وەرگیرێ. کەواتە ئەوان پێمان ئەڵێن نانی بەیانی بخۆ. بخۆین. بخۆ بە مەرجێک مەسەلەن بۆ نموونە من ئێمە عادەتەن قسە بۆ کێ ئەکەین؟ ئەگەر قسە بۆ یەکێکی تەندروست بکەین ئیستا حالیەن من و تۆ قسە بۆ کێ ئەکەین؟ بۆ یەکێکی تەندروست دەکەین واتا نەخۆش نییە. کە باسی من و تۆ قسەکەمان گۆڕا بۆ یەکێکی نەخۆش یەکێک هات بۆلام وتی من قەڵەوم نەخۆشە ئەو کاتە لەوەیە پێی بڵێم مەسەلەن بۆ نمونە نانی بەیانی مەیخۆ یان کەمی کەرەوە بەو شێوازە بەڵام ئەگەر یەکێک هات وتی من شەکرەم هەیە. پێ ئیحتیمالە جۆری نانی بەیانیەکەی بۆ بگۆڕم. یەکێک هات وتی من نەخۆشی قۆڵۆنم هەیە، نەخۆشی ناوسکم هەیە، بۆی ئەگۆڕین. یەکێک هات وتی من وەرزشەکەم، یاری ئاسنەکەم، نانی بەیانیەکەی بۆ ئەگۆڕم. دکتۆر کەواتە نەخواردنی نانی بەیانی نییە؟ نییە. ئەگەر نەخۆش بێت، ئەگەر کەسێکی ئاسایی بێت، بەڵام هەر یەکە و بە جۆری خۆی. ئیلا بۆ هەندێک کەس وەکو خۆی، هەندێک کەس هەیە برسی نییە، یانی بەیانی هەڵەسێ برسی نییە، خۆی برسی نییە، کە برسی نەبوو ئیتر بۆ نانی بەیانی بۆ بە زۆر پێ دەی مەسەلەن. بەڵام خودی خۆی بە عام هەموو با بڵێین دەزگاکانی با بڵێین ئەو با بڵێین قوتابخانە یان ئەو زانکۆیانە لەگەڵ ئەوەن کە نانی بەیانی باشترین ژەمن بە پێی توێژینەوە زانستیەکان. هەندێک لە زانکۆکانی تر هەندێک ئەها لە هەموو وینێکا هەیە هەن قسەکەم ئەڵێم هەندێکیان ئەڵێن نانی بەیانی باش نییە بۆ چینێک بۆ ئەوەی نەک بۆ مناڵ مناڵ نانی بەیانیە بە زەرورە بیخوا زۆر زۆر گرنگە نە مناڵەکە نێری بۆ قوتابخانە بە بێ نانی بەیانی نە تاقەتێ بێ نە هێزی هەیە نە ئەتوانێ گوێ لە مامۆساکەی بگرێ نە وزەی تایە دوورە پەرێزە بێ مەعقول نییە تۆ مناڵەکە بنێری بە بێ نانی بەیانی دوایی تووشی هەموو کێشەیەکە بێ هەموو گرفتێک و تەندینێکی ئەبێ بۆیە تۆ ئەبێ وەختێک کە قسەکەکەین ئێمە قسە بۆ تەندروست دەکەین بۆ یەکێکی تەندروست دەکەین حالیەن کە نانی بەیانی گرنگترین ژەمە لە ڕۆژەکەیە. زۆر باشە دکتۆر ئێمە زانیاری زیاتر و درێژە بە تەوەرەکەمان ئەدەین لەگەڵ بەڕێزتا بەڵام خۆشەویستان ئێوەش ئەتوانن لە ڕێگەی پلاتفۆرمی فەیسبووکەوە بە شێوەیەکی ڕاستەخۆ کۆمێنتەکانتان بنووسن بۆی ئێمەش بتوانین کۆمێنتەکان ئاڕاستەی دکتۆر بکەین و وەڵامەکانتان بۆ وەربگرین و لە ئێستادا هاوکارانمان ڕاپرسیەکیان بۆ ئێمە ئامادە کردووە لەگەڵ کۆمەڵە هاوڵاتیەکدا گفتوگۆیان کردووە بۆ ئەوەی کە بزانین تا چەند پەیوەستن بە نانی بەیانیەوە با ئێمە و ئێوە پێکەوە بینەری ئەم ڕاپرسیە بین و پاشان ئەگەڕێینەوە لاتان درێژە بە تەوەرەکەمان ئەدەین. ئەمانە بزانین تا چەند تۆ پێویستی بە نانخواردنی بەیانیەوە نانی بەیانی تا چەند گرنگە لای تۆ وە زادن ئەو خوانانی کە تۆ لەسەر سفرەی خوانەکان حەزەکەی هەبێت خوازاری بۆیان چی و چین؟ وەڵایی نان خواردن ئەڵبەتە شتێکی سروشتیە ئێمە لە مناڵی وا ڕاهاتین کە بەیانیان نان بخۆین لە هەندێک سەرچاوە ئەڵێن نانی بەیانیان زۆر زۆر چاکە وزەیەکی چاکە دەیاتێ لە هەندێک سەرچاوەی تری پزیشکیەوە ئەڵێ ئەتوانی نانی بەیانیان نەخۆی بەڵام بە شێوەیەکی گشتی ئێمە چونکی ڕاهاتوین من جاری وایە بەیانیان خەبەرم بێتەوە دوای سەعاتێ تەحەمولم نییە یانی ئەبێ یەکسەر نانی بەیانی بخۆم لەبەرەوەی فێر بووین ڕەنگە جۆری ئیشەکەشمان واوێ کە ئینسان ئەبێ نان بخوا بۆی ئامادە بێ بۆی کە دەستکا بە ئیش نان خواردنی بەیانیانیش ئەگەر یەکێ خوا بیاتێ تەبعەن نانی تازەی گەرم و ماستی مانگا لەگەڵیا مەسەلەن گوێز هەروا بێتەوە پەنیر کەرە لە هەنێ شوێنە هەنگوینیش دانێن جاری واش هەیە مەسەلەن بەیانیان شۆربای نیسک یان نۆکاو ئەگەر یەکێکیش خوا زیاتری هەبێتێ مەسەلەن بەیانیان سەر و پێشتێکی زۆر خۆشە ئەمانە خواردنە خۆشەکانی بەیانیان کە من شەخسیان حەزم لێیەتی بەڕاستی. هەڵبەتە بەیانیان زوو لە خەو هەستان تایبەتمەندی خۆی هەیە کاتێک کە نانی بەیانی یەتە ئاراوە و بڵین ئەتەوێ نانی بەیانی بخۆیت ئەوە گرنگی دانی زۆر باشی هەیە بۆ نانی بەیانی و چ ژەمێک خواردن دروستەکەی بۆ خۆت ئامادەیەکی تۆی خۆیت من زیاتر بەیانیان حەزم لە نانی بۆرە یانی نانی سپی و بۆرمان هەیە ئەوە نانە سپیەکە هەموو ئەزان کە زۆر خواردنی باش نییە و ئەو خواردانەی کە حەزم لێیە بڕێک زەیتون هەبێت لەسەر سفرە بەڕاستی ماست هەبێت کەمێک پەنیر میوە و من زۆر حەزم لە میوەیە لێتان ناشارمەوە زۆر بەیانیان کە ئێمە دەرەوە مەسەلەن بۆ کارەکەم لەواچێ نان و چاو مەسەلەن ماست و ئەم شتانە نەخۆم یەک دوو جۆر لە میوەکان لەگەڵ یەکا تەرتیبەکەم و ئەیخۆم یانی کەواتە نانی بەیانی ئەوە کە زۆر گرنگە چۆن مەسەلەن تۆ ئەوە هەرچیەک ئەخۆیت هەتا ئەو کاتی مەسەلەن ئەبێ بە ئێوارە و ئەوێ بە شەو ئەخەویت و ئەو ڕۆژەت لێ تێپەڕێ هەرچیەکە مەسەلەن تۆ سەرف یەکەی لە جسمە. ڤیتامین زۆر باشە لە نانی بەیانیانە بڕێک شەربەتی پرتەقاڵ ئەوە خواردنەکە زۆر بۆ بەتام و چێژەکە. ئێستا هەموو خێرزانەکان با وا بڵێین کاتێک کە هەڵەسێ لە خەو سەعات یانزەیە نانی بەیانی و نیوەڕۆکا بە یەک بەداخەوە بەڵام من خۆم ناڵێم هەموو بەیانیەک بەس لە هەفتەیەکا پێنج بەیانی ئەگەر دەوامیشم نەبێ مەسەلەن دەوامەکەم دوای نیوەڕۆ بێ بەیانیان سەعات هەشت هەڵەسم لە خەو نانی بەیانیە خۆم ئیتر کارێک هەبێ ئەنجامی یەم ئەچمە دەرەوە یا مەسەلەن لە ماڵەکەیا بمێنمەوە کەواتە زوو هەستان لە خەو و نانی بەیانی ئەو ڕۆژەت لێ دڵنیابە لێ ئەگۆڕێ. بەڵێ بە دڵنیایەوە من گرنگی بە نانی بەیانی ئەیەم، زۆربەی ئەو خواردنانەی کە من لە ژەمی بەیانیانە گرنگی پێیەم ئەو خواردنانەن کە زیاتر پڕۆتینیان تێدایە چونکە بە بڕوای من پڕۆتین دەتوانێت کە وەختێکی زیاتر وزە ببەخشێت بە جەستە. هەموو ژەمەکان تەواوکاری یەکترین، بۆ نموونە ئەگەر مرۆڤێک نانی بەیانی تەرک بکات لە ژەمەکانیا باوەڕەکەم کاریگەری هەبێت لەسەر ژەمەکانی تری لەوەی کە نەتوانێت باشتر تێر ببێ یاخود نەتوانێت وزەیەکی باش وەرگرێ بۆیە بە بڕوای من نانی بەیانی وزەیەکی باش ئەیات بە مرۆڤ کە بتوانێت ژەمەکانی تریشی لە کاتی خۆیا بخوات و ئیسفادەی زیاتر بکات لێی. من وەک ئەوەی کە بڵێم موهتەمم بە نان خواردنی بەیانیانەوە نا، چونکە هەنێ جار تۆ ڕەنگە ئەوەنە مەشغوڵ بیت لە بیرت چێ کە نانی بەیانیت خواردووە یان نەتخواردووە یان زۆر گوێی نامێ وەکو خۆم، بەڵام بەو حوکمەی کە تۆ شەو لە ئێوارەوە نانت خوارد و ماوەیەکی دوور و درێژ کاتەکەی لە بەینی نانی ئێوارە بڵێن شەوی ڕابردوو هەتاوەکو نیوەڕۆ ئەگەر نیوەڕۆی دواتووتر نان نەخۆی ڕەنگە ئەمە کێشەیەک لە هاوسەنگی و لە توانا و تاقەت کەم بکاتەوە بۆیە ڕەنگە بڵێم خواردنی بانیان پێویستە بەڵام بڵێم 50% پێویستە وەکو خۆشم زۆر مهتەم نیم بەوەی کە بەیانیان چی بخۆم یەعنی ئەوەی کە سوتفە ئەکا بێتە بەردەستم ڕەنگە بیخۆ یەعنی زۆر مهتەم نیم بە خواردنێکی قورسەوە یان بڵێم خواردنێک هەبێ ئیلا و بیلا وی بەیانی ئەوە بخۆم نا بەس خۆم بە گشتی زیاتر حەزم لە جگەری برژاوە دوای ئەوە بڵێن شیرەمەنیەکان ماست و سپیاویەکان ئەوانە ڕەنگە زۆر جار لە هەفتەیەکە یەک بەیانی بتوانم ماست و گوێز و پەنیر و هەنگوین و ئەوانە بەیەکەوە بخۆم یان لە مناسبەتێکا بێ بەڵام زۆر مهتەم نیم جاری وایە هەر نانی بەیانی هەر ناخۆم. بەڵێ بێگومان نانی بەیانی گرنگیکی یەکجار زۆری هەیە لە نانی نیوەڕۆش و ئێوارەش گرنگترە چونکە دەستپێکی ڕۆژێکی نوێیە بە نسبەت منەوە زۆر زۆر گرنگە تاوەکو ڕادەیەکی زۆر گرنگییەم بە نانی بەیانی چونکە کاتی ئیشکردنی من و هەستان لە خەوی من لە بەینی سەعات حەوت بۆ سەعات هەشتایە کارکردنم لەو کاتەیە گرنگی زۆر بە نانی بەیانی ئەیەم نانی بەیانی کوردیمان هەیە و نانی بەیانی تورکیمان هەیە و چەند جۆرێکی تر بەلای منەوە نانی بەیانی کوردەواری لە هەمویان گرنگترە چونکە پێکدێت لە ماست و قەیماغی کوردی و هێلکەی کوردی کە ئەمانە زۆر زۆر خۆشن کە گرنگیان پێ بێت چونکە ئێمە لە وڵاتێکی فرەهەنگین. زۆر زۆر خۆشە تاوەکو ڕادەیەکی زۆر گرنگی پێیەم بەڵێ. سپاس بۆ هاوکارانم بۆ ئامادەکردنی ئەم ڕاپرسیە. جا دکتۆر لەگەڵ ئەوەیا کە ئێمە گوێمان لەو هاوڵاتیانە بوو لەوەی کە ئاماژەیان بە نانی بەیانی کرد لەوەی کە بە جیاوازی ئەو خۆراکانە بەکارێنن کە بۆ بەیانی بەکارێ بەڵام لەناو هەموویانە لەگەڵ ئەوەی کە هەنێکیان ئاماژەیان بۆ کرد کە نانی بەیانیان درەنگ دەست پێ ئەکات هەندێک کەسێک کە کاژمێر دابوو یان بۆ یانزە لە خەو هەڵەسێت ئایا لەو کاتەشا تەندروستە بڵێ من نانی بەیانی ئەیخۆم وەکو ژەمە سەرەکیەکە دائەنرێت لەو کاتەشا؟ خۆی موشکیلەکە ئەوەیە کێشەکە لەوەیە ئێمە دوو سێ شت زۆر گرنگە بەڕاستی یانی لێوە من message انە بگەیەنم ئەمەوێ بیگەیەنم بەڕاستی زۆر هەندێ شت هەیە زۆر گرنگە بەڕاستی خۆ یانی خۆپارێزیە لە نەخۆشیە درێژ خایەنەکە یەکەم خۆراکە یەکەم شت خۆراکە دووەم با بڵێین خۆی بە شێوازی شێوازی ژیان پێوترێ شێوازی ژیان لە چی پێک دێ لە خۆراک لە خۆراکەکەی کە تۆ ئیسە باس دووەم نوستنە نوستن گرنگە وە وەرزش یانی وەرزش زۆر گرنگە بەڕاستی بەڵام لە هەمووی لەم سێ خاڵە کە گرنگترە ڕەجائەن بۆ یانی ئەمەوێ ئەم message ە بگەیەنم بەڕاستی وەڵاهی ئیسفادەی زۆر زۆر لێکەن لە ژیان کە موهیمترین شت ناحیەتی حاڵەتی نەفسی ئینسانە. یەعنی ئینسان نابێ توشی کەئابە بێ بەهیچ شێوازێ توشی کەئابە بکا بە خۆی دوایی خۆدی خۆی خۆی ئەخوا بەڕاستی کاریگەری لەسەر هەموو ژیانی ئەکا یەعنی بە لە تەمەنتایە هەرچی بەسەرتا هات ڕازی بوون بە قەدری خوای گەورە و توش بوون لە یەعنی با بڵێین کەئابە و سەغڵەتی و ناخۆشی و ئەمانە هەموو شتێک بە ڕازی بوون ئەمە زۆر گرنگە بەڕاستی فە ئەم چوار شتەیە هەموو ژیانت دابین ئەکا بەڕاستی ئەم چوار شتەیە گرنگە فەمە بینەوە بۆ سەر مەوزوعی نانی بەیانەکە هەندێک کەس هەیە ئەو ئەو دەرچوو ئەوە دەرچوونە لە هین دەرچوونە لە خەتە تەبیعیەکە بەڕاستی یان خۆ تۆ خەتێکی تەبیعیت هەیە ئەوەیە کە زوو بخەوی و زوو هەستی دەستکەی بە نان خواردن فە دەرچوون لەم هینە هەندێک کەی و باسی ئەوە بکەم ئەو زانایانەن با بڵێین ئەو ئەو قوتابخانەن کە لەگەڵ ئەوەن کە نانی بەیانی بخورێ بۆچی لەگەڵیان نانی بەیانی یانی بۆ لەگەڵ ئەوەن لەبەر ئەم هینە ئەڵێن زۆربەی زۆری ئەو توێژینەوە زانستیانەی کە کراوە لە دونیایە ئەو کەسانەی کە نانی بەیانی خواردووە بە شێوازێکی جوان و لەگەڵ ئەم خاڵانەی کە من باسم کرد کەمتر تووشی نەخۆشی دڵ بوونە، کەمتر تووشی نەخۆشی چەوریەکانی خوێن بوونە، کەمتر تووشی نەخۆشیەکانی سەڕەتان بوونە، کەمتر تووشی کۆمەڵێ نەخۆشی تر بوونە. ئەمە یەکەم. ئەمە دووهەم، ئەو کەسانەی کە نانی بەیانی بەپێی ئەو ئاڕائی ئەم school انە، ئەو قوتابخانەی کە نانی بەیانیان خواردووە، کێشیان باشترە، کێشیان باشتر بووە و مونتەزەمتر بووە و زیابوونیشی تیا نەبووە. یەکێک لەوانە کە کاریگەری نانی بەیانییەکە وزەیە، تاقەیە، دائیمەن تۆ وزەت هەیە، تاقەت هەیە، تاقەت هەیە گوێ لە مامۆستایە بگری، تاقەت هەیە ئیش بکەی، ئیشەکەت بە بەردەوامی ئەکەی. یەکێک لەوانە mood ە، واتە حاڵەتی نەفسیت، حاڵەتی هینت، بۆ؟ لەبەرئەوەی تۆ کە نانی بەیانی ئەو کاتەی کە بە ڕۆژوو بوویتە هەندێ شەکر لە لەشتا نەماوە، کە شەکر نەمێنێ لە لەشتا دوای تۆ شەکرەکە و خوات سێرۆتۆنین ئیفراز ئەبێت تۆ سیرۆتۆنین مانای وایە تا هێور بوونەوەیە خۆشبوونە بەو شێوازێ یەکێک لەو لەو وەلحاسڵ کۆمەڵێ بەڵگە و زانستی و هین ئەم قوتابخانەی ئەمەی کە ئەڵێ نانی بەیانی کە زۆربەی زۆرن وەکو وتمان لەبەردەسایە کە نانی بەیانی فعلەن باشە. پرۆتین پرۆتین کە تۆ ئەیخۆی لە بەیانیانا چی ئەڕێژێ؟ دۆپامین ئەڕێژێ، norepinephrine ئەڕێژێ، وزەیە، تاقەیە، ڕێژەی هەرسی هەرسی خواردنت بەرزە لەو کاتەیە. بۆیە ئەمە گرنگە تۆ ڕێژەی هەرسی خواردنت گرنگە بۆیە محافەزە ئەکا لەسەر کێشت ئەگەر تۆ درەنگ نان بخۆی یانەوەتا نەیخۆی ڕێژەی هەرسی خواردنت دابەزێ لە ڕێخای ڕۆژە ئەمە بەڵگەی ئەو مەدرەسەیە ئەو قوتابخانەیە کە ئەڵێ نانی بەیانی گرنگە. زۆر باشە جا ڕۆن پێش تۆ بچێ لای پرسیارەکە با من comment ی کۆمەڵێک لە هاوڵاتیان بخوێنمەوانێ باخان بابەکر ئاماژەی بەوە کردووە باشترین نانی بەیانی بۆ کەسێک نەخۆشی کۆڵۆنی هەبێت چییە؟ باشترین نانی بەیانی بۆ کەسێک کە قۆڵۆنی هەبێت بەڵێ. طبعا ئەو قۆڵۆن نەخۆشی قۆڵۆن با بڵین من نازانم جۆری نەخۆشیەکەی چییە بەڕاستی ئەگەر مەبەستی ئەوە بێت تەهەیوجی قۆڵۆن بێ باشە ئەگەر مەبەستی تەهەیوجی قۆڵۆن بێ بێ دوور کەوێتەوە لەو ئەو خۆراکانەی کە تهەیوجی بۆ دروست دەکا هەندێ جار سەیرەکەی ماست تهەیوشی تهەیوجی بۆ دروست دەکا هەندێ سەیرەکەی پاقلەمەنیەکان تهەیوجی بۆ ئێمە پێ وترێن SIBO SIBO ئەو مستەڵەحەیە کە گە خۆشی بەدوایا بگەڕێ ئەو خۆراکانە و پێ ئەڵێ پێی ئەڵێ کە دوور کەوێتەوە لەو لەو خۆراکانەی کە با بڵێین تهەیوجی قۆڵۆنی بۆ زیاکە خودی خۆی مەوزوعی با بڵێین ئەو تهەیوجی قۆڵۆنەیە بابەتەکە پەیوەندی بە بەکتریای ناو قۆڵۆنەوەیە فاگەر تۆ بەکتریا باشەکانی ناو قۆڵۆنە زیندووکەیتەوە خۆراکێکی باشیان بیتێ ئەو تهەیوجە نامێنێ لە ئەگرێتەوە چی دوو شت دوو سێ و ئەو هەر سێ شتەکە ئەگرێتەوە یەکەمیان ناحیەتی نەفسیەکەی حاڵەتی نەفسیەکەی زۆر گرنگە تهەیوجی قۆڵۆن چونکە پەیوەندی بۆ دووەمیان ئەو خۆراکانەی کە مەوزوعی گرین پەیوەندی بە خۆی قۆڵە لەوانە موهیم با سرکە بخوا سرکەی سێوی سروشتی بخواوە زۆر زۆر گرنگە بۆی زۆر باشە باشە دکتۆر کەسانێکەن حەزیان لە خواردنی برژاوە بەیانیان جگەر و گورچیلە و بە تایبەتی لە ناو بازاری شاری سلێمانیە کۆمەڵە شوێن هەیە تایبەت بەو شتانە ئەمە هەرچەندە خێزانی کردووە بە دوو بەشەوە پیاوەکە حەزی لەوەی بچێتە ناو بازار ئەو شتانە بخوات و خانمەکە خاتونی ماڵەکە حەزی لێ بچێتە شوێنێک کە نانی بەیانی هەبێ. کامیان تەندروستە؟ ئەو برژاوە تەندروستە بۆ بەیانیان؟ وەڵا گەر خوای بیدا تەندروستە ئەگەر خوای گەورە بیدا تۆ بڕۆی جگەرێ بخۆی شیشێ جگەر بخۆی لە بەیانیا با بەڵێ تەندروستە هیچ کێشەیەکی نییە بەڵام هەموو خۆراکانی تۆ چی جگەر بێ چی شکێ گۆشت بێ مەسەلەن چی ئەوانەی کە دانراوە ئێستاکە لە بەردەستمانە لەوایەی تر لە گوێزە لە ماسە مەنیە لە شیرە مەنیەکانە لە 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 پەنیرە لە قەیماغە لە لە نانێکی جوانی بۆری یان نانێکی گەنمی تەواو بەڕاستی ئەمانە هەموویان تەد چ نسکە مەسەلەن بۆ نموونە کە دانراوە چ میوەیە پێش نان خواردنەکە بەڵام لەگەڵ ئەوەیان نیم تەنها ئەوەی تۆزێک بە تایبەت لە مناڵە چا چا بدەیت بە مناڵ. چا توزە لەگەڵ لەگەڵ نانی بەیانیە نەیدەم ئەگینا شەربەتێکی بەیتێ باشترە. باش یەینە سەر ئەو سەر ئەوەی کە مناڵ چی بدرێتێ بەڵام کەسانێک هەن بۆنمونە شیشە جگەرە خوا دووشی جگەرە خوا بەڕێزت باست لەوە کرد سوودێکی زۆر باشی سوودێکی باشە بەس نەکرا هەموو ڕۆژێ چا بەدوایە. چا بەدوایە؟ نا باش نییە. باش نییە. باش نییە باش نەک بە مەوزوعەکە باش نییە سوودی تەواوەتی ئاسنەکە و کالسیۆمەکە و پۆتاسیۆمەکە وەرناگرێ ئەنا هەر سوودی خۆی هەیە لە سەتا پەنجای ئاسنەکە وەدا بۆ هینەکە چایەکە لە سا پەنجای ئاسنەکە هەڵمژینی نامێنێ بەڵام نەک تۆ هەموو ڕۆژێ شیشێ گۆشت خۆی چونکە خوێی پێوەیە بەڕاستی خوێیەکی زۆری پێوەیە باشە ئەمڕۆ خواردت بەیانی شتێکی تر بخۆ بەو شێوە. لەگەڵ نانی بەیانیان بۆ کەسێکی گەورە دوای باسی مناڵەکەین بۆ کەسێکی گەورە لەگەڵ نانی بەیانیە خواردنەوەی چا سوودە تەندروستیەکانی نانی بەیانیەکە. بەڵێ بە دڵنیاییەوە. ناهێڵێت؟ ناهێڵێ بە دڵنیاییەوە بە تایبەت لەگەڵ شەش مادە چا شەش مادە شەش کانزا هەیە نایەڵێ هەڵمژێ بەڕاستی بەڵام هەر سوودی خۆی هەر ئەمێنێت بەس تۆ ئەگە بتەوێت بە تەواوەتی سوودە باشەکەی وەرگری چا مەیە چا نەخۆی باشە. چی بخورێت؟ شەربەتێکی سروشتی مەسەلەن شەربەتێکی پرتەقاڵ شەربەتێکی ترە شەربەتەکە بە عەکسەوە یارمەتی چونکە ڤیتامین سی تیایە یارمەتی ئەدا زیاتر بەڕاستی هەڵمژینی هەڵمژینی ئاسنەکە زیاتر بێ. خواردنەوەی شیر؟ خواردنەوەی شیر مشکیلەی نییە خودی خۆی بۆچوونیەکەیە تەبعەن ئیستا ها باسی سۆشیال میدیامان کرد خەڵکێک دەرچوو ئەڵێ ئەڵێ ماسیش مەخۆ شیریش مەخۆ شیرەمەنیەکانیش کێشە بۆ دروست دەکا ئەمەش دروستە ئەمەش مشکیلەیە بۆیە گەڕانەوە بۆ مەدرەسەکە وەک وتمان زۆر مهمە شیر ڕاستە خودی خۆی ناوەندێکی خۆی کە خواردنێکە خۆی ئاسنی تیایە، ئاسن پێویستی بە ناوەندێکی ترشە بۆ ئەوەی هەڵمژێ لە لەشایە، بۆیە ئەگەر سەیر کەی لای خۆمان کە کەبابێکە خۆی سەی میوە لیمۆیەکە خەنە سەرێ وایە لیمۆ دایمەن دانرێ یان بیبەرێکی لەگەڵا دانرێ بۆ ئەو باشە لەبەرەوەی هەڵمژی چونکە ڤیتامین سی زۆر تیایە ڤیتامین سی ناوەندەکە بۆ ترشەکە کە ناوەندی بۆ ترش کردەوە لە جیاتی دوو قات دوو قات سێ قات هەڵمژینی ئاسنەکە بۆ زیاکە بەڕاستی شیر بێمەوە سەر شیرەکە شیرەکە بۆچوونێک وایە جەماعەتێک ئەو گاوانەی واڵێن شیر مەخۆ ئەڵێن لەبەرەوەی ناوەندێکی تفتە ئاسنیش لە ناوەندی تفتایە هەڵنامژرێ ڕاستە ئەم قسە ڕاستە بە تەواوە بەڵام شیر چی تیایە لاکتۆفرینی تیایە لەبیرن نەچێ لاکتۆفرین گەورەترین نیعمەتە لەسەر گۆی زەویە بۆ مناڵ گەورەترین نیعمەتە لەسەر گۆی زەوی بۆ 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 مناڵێک کە شیری دایکی ئەیاتێ چونکە لاکتۆفرین پرۆتینێکە عەشقی ئاسنە عەشقی ئاسنە ئاسن لە کوێیا بێ ڕایەکێشێ ئاسن لە کوێیا بێ ئەو پێش هەموو شتێ ڕایەکێشێ بۆیە دژە بەکتریایە چونکە ئاسنی بەکتریاکە ڕایەکێشێ فەلۆک لاکتۆفرین لە کوێیا هەیە لە ژەکا هەیە کاتێک کە دایکەکە ئەیاتێ لە ژەکا هەیە ئێستاکە لەم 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 هینایە لە فرۆیایە ئیستا زۆربەی زۆری لە هینایە زیاتر لە لە فرۆیایە زیاتر لە شیرەمەنیەکان و ماسەمەنیەکانە هەیە بۆیە لاکتۆفرینی تیایە ڕاستە خۆی ناوەندەکە وایە لاکتۆفرین عەشقی ئاسنە بە تەواوەتی ئاسنەکە بۆ هەڵەهینە دوو قاتێک کاتەوە یان سەد قاتێک کاتەوە بۆ هەڵمژینی زۆر باشە جا هاوڵاتیان کۆمێنتیان نووسیوە لەوەی دوو کەس ئاماژەیان بۆ کردو سڵاوتان لێبێ دوای تەمەنی چ ساڵی ناخواردنی بەیانی زەڕوڕە لەگەڵ ئەوەشدا لەواتوێ ئەسامە وەڵامی پرسیارەکەی وەرگرتبێت خواردنی هێلکە و ماست و شیر و چا بۆ ئەو کەسانەی کێشەی کەمی ئاسنیان هەیە گونجاوە؟ نا با بێمەوە سەر یەکەم پرسیاری ئەوەیە ئەڵێ بۆ دوای 40 ساڵان بەڵێ مشکیلەی نییە بە عەکسەوە ئینسان کەرێک چەندێک گەورە بوو پێویستی بە پێکهاتە خۆراکیەکانە یعنی ئەو بە تایبەت ئەو ئێستا یەکێک لە مشکیلە گەورەکان ئەوەیە ئەو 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 کەسانەی کە بە تەمەنن کە بە تەمەنن تووشی لاوازبوونی ماسولکەکانیان نەبن تووشی لاوازبوون نەبن بۆیە ئەوە چینێکی باشە تۆ نانی بەیانی بەیتێ ئەگەر موهیم ئێمە کە ئەڵێین نانی بەیانی نانێکی ژەمێکی تەندروستی نانی بەیانی واتە هەموو پێکهاتەکانی تیابێ چ سەوزە بێ چ میوە بێ چ پرۆتین بێ چ شەکر بێ چ ئەوەکەی کرکش بێ بەس نەک شەکرێکی زۆر بێ تۆ دای خەری بۆ بیخەیتە بەردەستی مناڵەکە ئەمە باش نییە بەڕاستی. زۆر باشە هاوڵاتیەکی ئاماژەی بەوە کردووە. پرسیارەکەی تری چی بوو نازانم. بۆ پرسیارەکەتیان خواردنی هێلکە و ماست و شیر و چا بۆ ئەو کەسانەی کێشەی کەمی ئاسنیان هەیە بەڵێ بەڵێ زۆر موهیمە بەڕاستی بەڵام سەرچاوەی سەرەکی ئاسن لە گۆشتەمەنیەکانە و لە میوە سوورەکانە وانی ڕەنگی سوورە باشە و بە تایبەت لە جگەرە هەیە لە ئاسن لە گۆشتەمەنیەکانە لە نیسکا هەیە لە سەوزەکانە هەیە کە ڕەنگیان تۆخن ئەمانە ئاسنە بەڕاستی. زۆر باشە بۆ منداڵی تەمەن دوو ساڵان نەخۆشی ئەکزیمای پێستی هەبێت چ خواردنێک باشە بیخوات؟ ئاماژە بەوە ئەکا کە ئەڵێن زەردێنەی هێلکە خراپە بیخوات. نەمبینیوە توێژینەوەیەکی زانستی سەر سەبارەت بەو هینە بکا، بەڵام ئەگەر ئەکزیمای هەبێ هەندێک خواردن تەقریبەن وا لەوەیە هینی نەبێ، بەڵام دایمەن ئەبێ ئەوانەی ئەکزیمایان هەیە وشک وشک پێستیان وشکە بەڕاستی کە پێستێ وشک بوو ئەبێ چ. تەڕبوونەوەی ناوە واتە لە لە ناوەوە چ لە دەریشەوە گەر کرێمێکی تەڕ یانی با بڵێن لەشی تەڕ کا باشترە بۆ ئەوەی بەکاری بێنێ. باشە دکتۆر لەگەڵ نانی بەیانیان نان سەمون ناوساجی بۆت بەرەو مانگی ڕەمەزانە ڕۆین نانی بەیانیشمان کەمێک ئەچێتە پێشترەوە پێش بانگی بەیانە چی بخورێت لەگەڵ نانی بەیانە باشە؟ نانی بەیانی وەکو وتمان نانی بەیانی ئەگەر ڕەمەزان باس کەین جیاوازە ئەگەر وەک تری وەکو با بڵێین بە گشتی دواتر بێینە سەر مانگی ڕەمەزانیش. باش بە گشتی عادەتەن وەکو وتمان هەر خۆی بۆ ئەوەی بۆ خەڵک ئاسان بێ ڕێکخراوە جیهانیەکان با بڵێین مەدرەسە و قوتابخانەکان هینێکیان قاپێکیان داناوە ئەم قاپە بۆ ئەوەی خەڵک لێی تێبگا ئەڵێ ئەم قاپە با زۆربەی زۆری با بڵێین کاربۆیدرات بێ کاربۆیدرات مەبەستم شەکرەکان شەکرە ئاڵۆزەکان بێ واتە زۆربەی زۆری لەم لە سەتا با بڵێین پەنجای لە کاربۆهیدراتە ئاڵۆزەکان بێ کە ئەڵێن کاربۆهیدرات کە ئەڵێن نان مەسەلەن ئەڵێن نانێ لە دانەوێڵەکان بێ لە دانەوێڵە تەواوەکان بێ لە گەنمی تەواو بێ لە جۆی تەواو بێ باشە ئەمە باشە ئەمە تەندروستە باش ئی ئەگەر نەیبێ ئەگەر نەیبێ کەرەک نەفەرەکە نەیبێ مەجبورە نانەکە ئەتیادی بیخوا فە نانە با بڵێین دووهەم با بڵێین پرۆتینە کە لە هێلکەکە زەرورە پرۆتین زۆر گرنگە ماست زۆر گرنگە بەڕاستی پەنیر زۆر گرنگە اینجا چەورەمەنیەکانە بێ چەورەمەنیەکان لە کوێ هەیە لە کرەیە لە گوێزیا هەیە چەورەمەنیەکان پرۆتینیشی تایە لەوانەی کە دانراوە بەڕاستی لە نیسکا هەیە لە ئەمانە ئەوانەی کە دانراوە بەڕاستی هەمووی ئەم نانەی لە بازاڕ هەیە کەواتە گرفتێکی نییە؟ ئەوانەی لە بازاڕ هەیە ئەگەر سەرچاوەکەی سروشتی بێ و تەبیعی بێ هیچ گرفتێکی نییە ان شاء اللە جگە لە نانەکەی نەبێ وەکو وتم نانەکە بێ تۆزێک کەم خوێ بێ نانی ئێمە تۆزێک خوێی زێ تیایە بۆ ئاگەداری یانی بە بە پێی توێژینەوە کەسریان تۆزێک کەم خوێ بێ باشترە بەڵام وەکو وتم نانەکە ئیتر ئەوەیە لە مەوجودە لە بازاڕا. بەکارهێنانی ڕەشکە، بۆنمونە ئێستا ئەمە هێلکەکەمان دانراوە ڕەشکەیک بەسەرەوە کراوە لە نانەکەیا یان بەکارهێنانی ڕەشکە لە بابەتە سپیایەکانا گرنگە؟ من لەگەڵیان نیم. من لەگەڵ ئەوە نیم چونکە ڕەشکە ئەبێ کەم بخورێت چونکە چەوریە سیانیەکان زیاکە و تۆ ڕەشکەکەش بخەیتە ناو نانەکە و بسوتێ لەوەی ئیسفادەکەی لێ نەبینی بۆیە بەس هین ئەگەر ڕەشکەکە بە حەوت دەنک ڕۆژی دەن بیخۆی ئیسفادەکەی زیاترە لەوەی لە دەمتا بیتوێنیتەوە هینی کەی باشترە لەوەی کە لە نانەکەیا بەکاری بێنی چونکە ئەو کاتە ڕەشکەیەکی زۆر ڕواتە لەشتەوە بەڕاستی نانێک نانەکە ڕەشکەیەکی زۆری پێوەکەن دوای تەئسیر لە چەوریەکان ئەکا بەڕاستی. زۆر باشە جا من پێم خۆشە زۆرترین comment ی هاوڵاتیان بخوێنەوە لەوەی بە دڵنیاییەوە کە ئێستەوە چاوەڕوانی وەڵامی دکتۆرەکەن یەکێک لە comment ەکان زۆر کەس لە بەیانیاندا تەنها کوپێک قاوە ئەخۆنەوە ئایا ئەمە سوودبەخشە یاخود نا؟ خواردنەوەی تەنها کوپێک قاوە لە بەیانیاندا؟ بەس کوپێکی قاوە بێ بەس کوپێکی قاوە بێ ئەبێ ئەو کاتە نەفەرەکە بڵێی چۆنە شەخس یانی خۆی کێشی زۆرە یان قەڵەوە یان قەڵەو نییە ئەگەر خودی خۆی نەفەرەکە یان برسی نەبێ مشک وەکو وتم ئەندێ کەس ئەو کەسانەی کە ئەڵێن نانی با بڵێین باسی ئەو ئەو لایەنەی تریش کەن کە ئەڵێن زان این ئەو ئەو قوتابخانەی ئەو زانکۆیانەی کە ئەڵێن بە نانی بەیانی با بڵێین ئیسفادەی نییە ئەوان ئەڵێن ئەو توێژینەوانە زۆربەی توێژینەوەی این بووە تەماشاکردن بووە نەک توێژینەوەی با بڵێین تەجریبی بووە تەجروبە نەبووە بۆیە ئەو توێژینەوانە ئەڵێی توێژینەوەکان توێژینەوەیەکی تەجریبی نەبووە چونکە تۆ توێژیوەی تەجریبی ئەوە تۆ ناتوانانی توێژینەوەی تەجریبی لەسەر نانی بەیانی بکەی لەسەر مرۆڤ یعنی مرۆڤ یە کۆمەڵێ مرۆڤ بێنی بیخەیتە سەر نانی بەیانی کۆمەڵێ مرۆڤ نانی بەیانی نەخوا ئەمە قورسە بەڕاستی بەڵام ئەتوانی لەسەر ئاژەڵا جێبەجێی کەی ئاژەڵیش تۆزێ قورسە لەسەر مرۆڤ کاردانەوەی هەبێ فەیەکێک لەوانە ئەڵێن چی ئەڵێن نانی بەیانی بۆ کەسێک کە تەندو قەڵەو بێ کێشی زیا بێ نانی بەیانی با نەخوا باشە بۆ لەبەرئەوەی کێشی دابەزێنن چونکە نانی بەیانی وزەی زۆر تیایە بۆی کێشی دابەزێنین نانی بەیانی نەیتێ باشترە وە لەگەڵ ئەوەیشدا ببورە هەندێک کەس هەیە جۆرێکی ڕجیم ئەکا بۆ نمونە keto ئەکا keto ئەکا لە نەژم لە زمنی keto کەیە پێوترێ ڕۆژوو بچڕ بچڕ ئەم ڕۆژوو بچڕ بچڕ ئەو کەسانەی کە ڕۆژوو بچڕ بچڕەکەن بەڵێ نانی بەیانی نەخۆن. زۆر باشە لەگەڵ نزیک بوونەوەی مانگی ڕەمەزانی پیرۆز هەندێک لە comment ەکانمان تایبەتە بەو مانگە لە مانگی ڕەمەزان پارشێوان بەس خورما و ئاو بخورێت زەرەری نییە؟ وەکو زەرەر زەرەری نییە بەس بێهێزە بێ بێتاقەتە بێ بەعەکسەوە یەک وەکو مامۆستا باسی کرد ناوساجیەک بخوا چونکە نانی بەیانی لە ڕەمەزانە چەور بێ باشترە چونکە کە چەور بێ تاقەت دادە وزەت دادێ بۆ ڕۆژەکە کامل. یەکێ لە بینەران comment ی نووسیوە سڵاو، هێلکە و ڕۆن هەفتەی چەند جار بخورێت؟ هەموو ڕۆژێ بیخۆی مشکلەی. هیچ زەرەرێکی نیە و کێشەی نیە؟ چۆن دروست بکرێت دکتۆر؟ گیان؟ هەر بە ئاسایی ڕۆنێکی زۆری تیا بەکاربێت یان ئاساییە هەر چۆنێ دروست ئاساییە بکرێت؟ بەڵام تەبعەن باشە ئەو ئەو ڕۆنەی کە بەکارێنێ بۆ ڕۆنی بۆ بۆ هێلکە و ڕۆنێکی بەڵێ. بەسیت گۆڕانکاری زۆری بەسەرا نایە بەڕاستی ئیتر چ ڕێ چ زەیتێکی با بڵێن زەیتێکی زەیتوون بێ یا زەیتێکی گوڵەبە ڕۆژەیش بێ بۆیە چونکە گەرمیەکەی مەجالی گەرمیەکەی من بەرنامەی زۆر زۆرم کردوە لەسەر زەیت مەجالی گەرمیەکەی زۆر نییە نا مەجالەکەی کەمە زۆر گرفتی نییە ئەو کاتە کێشەیەکی وا دروست ناکە بەڵام چەندێ زەیتەکە باشتر بێ یعنی تۆ ئەگەر بە زەیتی زەیتون بکەی منعمەتر هێلکە بە کوڵاوی باشترە یا بە سورۆکراوی؟ هێلکە بە کوڵاوی باشترە یا بە سورۆکراوی؟ بە سورۆکراوی باشترە. زۆر باشە خواردنی لەفە، گۆشت بێت یان مریشک، نۆکاو و نیسکێنە ئەمانە گونجاون بخورێن بە ڕێژەی کەم؟ خواردنی چی؟ لەفە، باشە. گۆشت بێ یان مریشک، نۆکاو و نیسکێنە ئەمانە گونجاون بخورێن بە ڕێژەی کەم؟ ئەی بۆ نا ئەرەوەڵا زۆر زۆر باشن نوس نیسک و نۆک و ئەوانە سەرچاوەیەکی باشن بۆ ئاسن. ئێستا نیسکمان داناوە نیسک زۆر باشە. بەڕاستی موهیمە نیسک نیسک نیعمەتە. واتە لە بەیانیانە ئەگەر لەفەش بخورێ لەفەی گۆشت بە یان مریشک بێت ئەویش کێشەی نیە؟ هیچ گرفتێکی نیە بەڵام من بەس بەس هینم هەیە تێبینیم هەیە ئەمە دووبارەیەک تێبینیم هەیە لە جۆری نانەکانمان ئێمە موشکیلەمان هەیە تۆزێ لە کوردستان جۆری نانەکانمان نۆنە نان ببورن وا ئەڵێم یانی یانی نۆنەکان زۆر جۆرەکەی باش نییە بەس تەندروست نییە تەندروست ناڵێم تەندروست نییە ئەو وشەیە تۆزێ بەڵام باشتر هەیە باش باش دکتۆر چۆن نانی بەیانی لای مناڵ خۆشەویست کەین وای لێ بکەین کە نانی بەیانی لەبیر نەکات و نانی بەیانی بخوات و گرنگی پێ بات لەگەڵ ئەوەشا باسمان لە خواردنەوەی چا کرد پێشتر وتمان دواتر باسیەکەین خواردنەوەی چا بۆ مناڵ لە چ تەمەنێکا پێویستە بخورێتەوە یان هەر پێویست نیە بخورێتەوە؟ گەورەترین کێشەیە بەڕاستی پرسیارێکی گەورەترین کێشەی ئێمە مناڵە من زۆربەی زۆری ئەو حاڵەتانەی کە ئێمە یەت یەنە لای ئێمە مەوزوعی مناڵە نانی بەیانی نەخوا مناڵ موشکیلەی بۆ دروستە بێ ئەم نانەیە ئەم خۆراکە ئێستا توێژینەوەکان هەموو دنیا ئەڵێ توێ ئەم پێکهاتە خۆراکیانە کاریگەری لەسەر بەها نەفسیەکانیش ئەکا نەک کاریگەری لە تەندروستی ئەکا بەها نەفسیەکانیش مناڵێک تۆ نانی بەیانی نەیەیتێ نەیەڵی بڕواتە دەرەوە بە بێ نانی بەیانی ئەگەر یەک پەرداخێ شیرت یاوە پێی دایکان باوکان ئەگەر یەک پەرداخێ شیر بە مناڵەکانتان یاوە با بیخوا هیچ مەجالی تیا نیە چونکە نانی بەیانی گرنگە بۆ ئەو مناڵە تاقەتی نامێنێ ئەگەر گوێ لە گوێ لە دەرسەکە بگرێ بۆیە نانی بەیانی گرنگە نازانم پرسیارەکەی ترت چی بوو؟ من سەبارەت بە خواردنەوەی چا. ئا خواردنەوەی چاکە نا نا چا نا چایان مەیە. زیانەکانی چا بۆ مناڵ و مناڵ ڕەنگە هەندێک مناڵ کەم تا زۆر حەز لە خواردنەوەی چا بکات، خواردنەوەی چا ئەگەر حەزیشی لێی بوو چۆن بیخواتەوە و لە چ تەمەنێکەوە پێویستە بیخواتەوە یان هەر پێویست نییە بیخواتەوە؟ خۆی پێویست نییە بیخواتەوە ئەمە یەکەم، دووهەم ئەگەر هەر خواردشیەوە مەسەلەن قاوەیە یا چایە با دوور بێ لە نانەکەیە تۆزێ دوور بێ لە نانەکەیە بەڵام نانی بەیانی بخوا گرنگە و نانی بەیانی بۆ مناڵ چەنێ چەور بۆ نەباشە زۆر باش چەنێ چەور بێ. زۆر باشە کۆمەڵێک لە کۆمێنتەکان ئاماژە بەوە ئەکەن بەپێی هەندێک لە توێژینەوەکان بێت ئایا ئاساییە لەوەی کە ئێمە نانی بەیانی پەراوێز بخەین و ئیتر نانی بەیانی نەخۆین یان لەگەڵ ئەوەشدا بۆ نمونە نانی بەیانی ئێمە خۆی کە ڕۆژەکە بەسەر سێ ژەمدا دابەش کراوە بەپێی کاتەکان ئەکرێت بیکەین بە دوو ژەم یاخود یەک ژەم ئەمە زەرەری هەیە؟ یەکێک لە بەڵگەکانی ئەو جەماعەتەی کە باسی ئەکەن ئەڵێن نانی بەیانی گرنگن واتە ئەو زانایانەی ئەڵێن نانی بەیانی گرنگە من نەقڵی بەڵگەکانەکەم ئەڵێ پەیوەندی بە سا بە کاژمێرە بایەلۆجیەکەوەیە نانی بەیان ئەم ژەمانە ئەم ژەمانە پەیوەندی بە چیەوەیە بە کاژمێری بایەلۆجی لەشەوە چۆن لە لەشا پێی ئەڵێن کاژمێری بایەلۆجیەکان فە نان خواردنەکان سێ ژەمەکە هەندێک کەسا هەندێک ئەڵێن پێنج ژەمەکە نەک نەک سێ ژەمەکە بەڵام ژەمی کورت کورت ناڵێن تۆ دانیشی مەسەلەن ژر ژەمێکی زۆر بخۆی پەیوەندی بە کاژمێری بایۆلۆجیە بۆیە تۆ ئەگەر نانی بەیانیەکە و لابرد کاژمێرە بایۆلۆجیەکە و تێکەچێ بەو شێوازەیە. کەواتە بێ دوو ژەمەکەی تر ئەگەر لە ڕۆژێکدا دوو ژەم بخۆی ئەبێ ڕێک بخرێت کاتەکانی؟ خۆی باشتر وایە بەڵام لە هەندێک کەسێ نانی بەیانیش ناخوا و موشکیلەی بۆ دروست نەبوو و کێشەی بۆ دروست نەبێ موهیم ئەوەیە تۆ سەیری لەشی خۆت کەی ئێمە یەک موشکیلەمان هەیە جاری وا هەیە مەسەلەن ئەڵێ من برسیم نییە ئێ برسی نییە با نان نەخوا قەی چێکە کێشەی نییە وەختێ کە برسیت بوو نان بخۆ کاتێ کە برسیت بوو نان بخۆ ئیعتیادیە ئەو کاتە باوەڕ ناکەم کێشەیەکی وای هەبێت. باشە دکتۆر خواردنی هەموو ئەو شتانەی کە لە بەیانیان ئەخورێن پەنیر و ماست و گوێز و هێلکە لە ئێوارانە کە ئێستا زۆرێک لە ماڵەکان ئەم خواردنەیان بردۆتە ئێوارانیش ئێوارانیش هەموو ئەم شتانە ئەخۆن زیانی هەیە یان کێشە نییە سوودیش پێگەێنێت؟ دەستە خۆش بێ وەڵای پرسیارێکی باش من لەگەڵ ئەوە نیم ژەمی بەیانی بڕاتە ئێوارە ژەمی بەیانی بڕاتە ئێوارە لەگەڵی نیم وەی نەما هەر چێشت بخورێ باشترە لەوەی کە نانی بەیانی لە لە. بەیانن لە ئێوارەیە بخورێ چونکە تو عادەتەن کە ماستە خۆی بۆ نمونەن ئێوارە و نان و ماستە باشە ئەم خۆی تو ئەگەر ئەگەر کێشی تەندروستی نەبێ ئێهێکی تایە مشکلە نییە بەڵام ئەگەر تۆزێک کێشی زیابێ تۆ نانی بەیانی وزەیە تاقەیەکی زۆر تیایە لە ماستە و نانیشی لەگەڵا ئەخۆی هەم نانەکە شەکری تیایە زۆر و ماسەکەی شەکری تیایە بەڕاستی فە تۆ لە جیاتی ئەوەی کێشت مەسەلەن دایبەزێنی لەوەیە کێشت زیاتر زیاکە بۆیە نانی بەیانی بۆ خودی خۆی بۆ بەیانان باشە بەڕاستی. یەکێک لە هاوکاران مەڵێڵێ لە ڕەمەزانا لە پارشێوا زۆر حەز بە نانی بەیانی ئەکەم لە پارشێوا. لە پارشێوە. بەڵێ نانی بەیانی بخۆم یان چێشت بخۆم؟ نا نانی بەیانی باشە. نانی بەیانی چونکە وەک وتمان وزەیەکی زۆر زۆر باشی تیایە بۆ خیلالی ڕۆژەکە تاقەتێکی باشی ئەیاتێ بەڕاستی. بەڵێ. لە کۆمێنتەکان ئاماژە بەوە ئەکەن قاوەی قەزوان بخورێتەوە ئاساییە، یەکێکی دیکەشمان ئەڵێ ئەی نیسکافە چەور نییە بیخۆین؟ شیری تیایە شیری تیا بێ لەگەڵ قاوەکەیە هیچ هینێکی تیا نییە بەڵام وەکو وتم دوور بێ ڕەجائەن و زۆر نەخورێتەوە چونکە زۆر بخورێتەوە لێدانی دڵ و کافاینی زۆر تیایە باشە ڕێژەی کافاین بۆ لەش زیا ئەکا بەڕاستی دوایەوە لێدانی دڵ و ئەو شتانە دروست دروست زیا ئەبێ بەڕاستی بۆیە یەک یەکەم کەم بخورێ دووهەم دوور لە نان خواردنەکە بێ باشترە. باشە دکتۆر ئەم خواردنانەی کە ئێمە هەمانە لە بەیانیانە لەوانەیە هەندێکمان هەبێ حەز کەین لە بەیانیانە تۆز تۆزە لە هەموو شتەکان بخۆین. چی بخۆین؟ ئەو خواردنانەی کە ئێمە هەمانە جۆراوجۆرەکانی پەنیرە هێلکە و ڕۆنە یان هەرچ بابەتێکی دیکەیە لەوەچێ ئێمە هەنێکمان هەبێ حەز کەین تۆز تۆزە لە هەموو جۆرە خواردنەکان بخۆین ئەوە پێویستە لەوەی کە ئێمە بەیانیان یەک جۆر خواردن بخۆین یاخود کێشە نییە ئەگەر مە خواردنەکان کامەمان حەز لێ و ئارەزوومانە بیخۆین. قسەکە زۆر باشە بەعەکسەوە خۆی تۆز تۆز لە هەمووی بخۆی باشترە چونکە لێرە سوودێکت وەرگرت amino acid ێکت ترشێکی ئەمینیت وەرگرت لەوێ ڤیتامینێک لەوێ کانزایەکە وەرگرت سەوزەکە و خوارد لەوێ ئیسفادە بس سەوزیش با لەگەڵا بێ ینی وەکو وتم دەفرەکە بێ سەوزەی تیا بێ میوەی تیا بێ هەموو پێکاتەکانی تری تیا بێ فە ئەوەی تۆ باشە لە هەموو جۆرێک کەمێک بخورێ بەڕاستی هەموو پێکاتە خۆراکیەکانە وەرگرت ئەو کاتە لەشت باشترش ئەبێ بە تایبەت ئەو کەسانەی کە وەرزش ئەکەن وەرزش زۆر گرنگە بەڕاستی نانی بەیانیش لەکەڵا. دکتۆر من خۆم حەز زۆر بە نانی بەیانی ئەکەم و ڕۆژێ نانی بەیانی بخۆم نانی نیوەڕۆش لە کاتی خۆی ئەخۆم ئەو ڕۆژێ نانی بەیانی بە هەر هۆکارێک بێت لە بیری کەم نەیخۆم نانی نیوەڕۆش ناخۆم کەواتە ئەڵێی ئەتوانین بڵێین نانی بەیانی کاریگەری لەسەر ژەمەکانی تریش هەیە؟ کاریگەریەکی زۆریشی هەیە هەندێک کەس هەیە نانی بە تایبەت ئەوەی کە فێر بووە نانی بەیانی بخوا نیوەڕۆ کەمتر ئەخوا تۆ نانی بەیانی نەخۆی نیوەڕۆ ئەوەنەی نانی بەیانی و نانی نیوەڕۆکەیش ئەخۆی وەزعەکە بە بە تەواوەتی لەوەیە تێک تێک بەی هەرچەند من وەکو وتم من وەکو وەکو توێژەرێک کە زیا لە 110 توێژینەوەی زانستیم هەیە لەگەڵ ئەوەم کە نانی بەیانی لەوەیە هەندێک وەکو وتم هەندێک کەس لەگەڵ ئەوەیان نەبێ بەڵام من لەگەڵ ئەوەیان کە نانی بەیانی و لە کاتی خۆیشا بخورێ بەڕاستی وەکو وتم ڕێژەی هەرسی خواردنت بەرزە بێتەوە لە خیلالی ڕۆژەکەیە تاقەت و وزە و باشە بێ وەکو ژەمەکانت لێ تێک ناچێ نانی نیوەڕۆت کەمتر ئەخورێ وەلحاسڵ کۆمەڵێ ئەوانەی کە باسم کرد یانی ئیسفادەی عاشقی نانی بەیانیم بەڵام ئەتوانم بڵێم لە ئێستاوە زۆر زیاتر نانی بەیانیت لای من خۆشەویستتر کرد. گرنگە بەڕاستی زۆر زۆر گرنگە ان شاء اللە بەڵام تەندروست بێ خوارەکە چەنێ خوای گەورە دیای با خۆراکێکی تەندروست بخۆی باشترە بەس لە بیرت مویمترین شت ناحیەتە نەفسیەکەیە باوەڕەکەی توێژینەوە کراوە لەسەر ئەوەی کە حاڵەتی تەر حاڵەتی دا کاتێک کەن حاڵەتە نەفسیەکە و کاریگەری لەسەر خواردنەکەیش ئەکات باشە فحاڵەتی نەفسی گرنگە وەرزش زۆر زۆر گرنگە وە لە دوایە خەوتنەکەیش بەڕاستی. بەڵێ. زۆر باشە بۆ ئەو کەسانەی کە نەخۆشی شەکرەیان هەیە نەخواردنی نانی بەیانی سوودی هەیە یاخود زەرەری هەیە؟ ئەها ئیسە قسەکە مەگۆڕێ باسی شەکرەو کرد وایە؟ بەڵێ. ئیسە قسەکە ئەگۆڕێ یانی یەکسەر ئەگۆڕێ ئەوسا باسی بۆ خەڵک بۆ هەموو خەڵک بوو ئەو کەسی بەس ئاسایی بوو. ئاگاو لێیە؟ باشە. ئەبێ قسەکەمان بگۆڕین ئێستا چونکە یەکێک باسی هاتووە ئەڵێ من شەکرەم هەیە ئەو کاتە مادام شەکرەی هەیە ئەبێ ڕێژەی شەکرەکەی بۆ کەم کەینەوە ڕێژەی شەکری نان و ڕێژەی نانی بۆ کەم کەینەوە ئەو کاتە وا بەڵام نانی بەیانی گرنگە بۆی. بۆ کەسێک نەخۆشی دڵی هەبێ؟ بۆ کەسێ نەخۆشی دڵی بێ نەخۆشی شەکرەی بە هەر نەخۆشیەکی بێ شێرپەنجەی بێ هەر شتێکی تری بێ هەر نەخۆشیەکی بێ نانی بەیانی بۆی گرنگە بەڵام کە نەخۆشی بوو ئەبێ قسەکە و بگۆڕی وەکو وتم کە شەکرەی هەبوو قسەکە مەگۆڕم ئەو کاتە شەکری بۆ کەمەکەینەوە نانەکەی بۆ کەمەکەینەوە ئەوانەی کە شەکری تایە بۆی کەمەکەینەوە باشە تۆزێ پرۆتینی بۆ زیاک تۆزێ چەوچەوری بۆ زیاکی وازحە ئیسا بەو شێوازێ باشە سەوزەکەی بۆ زیاکەی میوەکەی تۆزێ بۆ کەمەکەینەوە تۆزێک کەم قاژێ قاژێ لەوە و قاژێ لەوە قاژێ لەوە بەڵام سەوزەکەی بۆ زیاکەین یەک دنیای سەوزە خۆی کێشەی نییە خواردنی تری بۆ ئیزافاکەین چونکە شەکری هەیە جیاواز. دکتۆر کەسانێک هەن بەرەبەیان ئەچن سەر و پێ ئەخۆن. بەڵێ. باخۆن مە تەندروستە یان لە ڕووی تەندروستیەوە زیانی پێ مشکلەی نییە لە بەیانیانە مشکلەی نییە بەس بە مەرجێ تاقەتی هەبێ و خواردی وەرزشی لەگەڵا بکە. وەرزشی لەگەڵا بکە بە عەکسەوە ماسولکەی بۆ دروست دەبێ بە عەکسەوە تاقەتێکی باشی بۆ دروست دەبێ هیچ گرفتێکی نییە ان شاء الله باشە بەس نەکا بە هەموو ڕۆژێ مۆزوعەکە لەوەیە کە هەموو ڕۆژێ وەکو برژاوەکە چۆن وتمان هەموو ڕۆژێک نەبێت نەک هەموو ڕۆژێ تۆ لەسەر و پێکەیابی چەوریەکە بۆ زیاد بەرز دەبێتەوە بەڕاستی. بەڵێ. زۆر باشە کەواتە کاتێک کە سەروپێ خورابێ لە دوای ئەو وەرزشێک و تاقێکی پاس سەرف بکرێت زۆر باشە. چیتر هەیە لەوەی کە لە نانی بەیانیانە زەڕوڕە کە بخورێت لەوانچێ ئێمە تا ئێستا لێرە نەوبێ بە کللتور هەنێ شتێک ئێمە بیکەین بە تایبەتی خواردنی زەیتون کە لە ڕاپرسیەکەش هەنێکیان ئاماژەیان بۆ کرد خواردنی زەیتون لە بەیانیانە کە زۆربەی نانی بەیانەکاندا ئێستش لە دەرەوە کە زۆربەی زۆربەمان بەشدایان چین لە دەرەوە نانی بەیانی خۆین بەڵام لە ناو ماڵەکانە لەوانەیە نەوبێ بە کللتور دانانی زەیتون و سەوزەواتەکان. بەڵێ بالضبط زەیتون و سەوزەواتەکان لە نانی بەیانیە زۆر گرنگە بۆ پارێزی لە تەندروستی قۆڵۆن لە تەندروستی قۆڵۆن گرنگە قۆڵۆن پەیوەستە بە هەموو لەشەوە ئەو بەکتریانەی کە لە قۆڵۆن ئاژێن بەڕاستی گرنگە بۆیە زەیتون و سەوزە و چکە لە زەیتونە لە زەیتی زەیتونە سێ پرۆبایۆتیک هەیە، سێ بەکتریای سوودبەخش هەیە، سێ جۆری بەکتریای سوودبەخش هەیە، بەڵام لە بیرت نەچێت لە سرکەیە 61 جۆری هەیە. فە سرکە لە بەیانانە هەبێ باشە. وە لە بیرم نەچێ ئەو ئەو خزینە هەندێ شتە وەکو خۆت وتت لە بەیانانە هەبێ باشە. زەنجەبیل. زەنجەبیل موهیمترین شتە. لەگەڵ ئاوی لیمۆ و ئاوی گەرم یاخود لەگەڵ ئاوی لیمۆ و ئاوی لە بەس بە مشکیلەی تەندروی کێشەی گەدەی نەبێ. ئەگەر ئینسانێک کێشەی گەدەی نەبێ یانی تکام وایە تکام وایە بۆ خەڵک ڕەجائەن زەنجەبیل بخۆن. زەنجەبیل زۆر گرنگە بەڕاستی ئەم زەنجەبیلەیە یانەوە تا ڕۆزماریە یان یەنسون ئەمانە گرنگن بەڕاستی دژە ئەکسەدەیەکی زۆ زۆر باشن التهاب کەمە بەتایبەت ئەو کەسانەی کە نەخۆشی جومگە و ڕۆماتیزمیان هەیە با زەنجەبیل بخۆن ناڵێم عیلاجیان نەکا ئەم قسەیە ئەبێ زانستی بێت. ڕێژەکەی چەند بێت؟ ڕێژەکەی بۆ نمونە. ئەوەنی بزانم خۆ زۆر خواردنی خراپە. چەند ئەتوانی بەکار بێنیت؟ نە نە زۆر خواردنیشی خراپ نییە چکە شتێکی طبیعی نە نە خراپ نییە بەڵام ناتوانانی ئەوەنە زۆری بخۆی چکە تونە بەڕاستی یانی لەوەیە کاریگەری لەسەر بەڵام پارچەیەکی زەنجەبیل بخەیتە وەکو داد پەیوەند باسی کرد بیخەیتە ناو شەربەتێکەوە یان لەگەڵ لیمویەکە تێکەڵی کەی باشە شەربەتەکە یان هەر ئاوەکەیە هەر لە ئاو یان بیخەیتە ناو چایەکەوە مەسەلەن دوایە بیخۆیتەوە بەڕاستی گرنگە زۆر زۆر گرنگە یانی. دکتۆر باست لە شەربەتی سروشتی کرد بەڵام خواردنی میوەکان لە ژەمی بەیانیانە گرنگە؟ یەکێک لە هاوڵاتیەکان لە ڕاپرسیەکە باسی لەوە کرد وتی من حەز بە خواردنی میوە ئەکەم لە ژەمی بەیانیانە. بەڵێ گرنگە گرنگە بۆ چی بخورێت؟ میوە میوە مەبەستت وانیە؟ هەموو میوەکان جا میوە بەپێی فەسڵەکە یانی ئیستا لە زستانە لەم کاتەیە پێویستە بە میوە مزنەمێنەکانە چونکە ڤیتامین سیت پێویستە ئێ ڤیتامین سی دژە دژە ئەکسەدەیە ڤیتامین سی دژە ڤایرۆسە ڤیتامین سی بەڕاستی ڕۆڵێکی باشی هەیە دژە بەکتریاکانە هەموو ئیشەکانە بۆ ئەکا ف لە کوێیا زیاتر هەیە لە میوەکانا بەڕاستی لە سەوزەمەنیەکانا ڤیتامین سی هەیە ف تۆ میوەکە بەڵام لەگەڵ زۆر خواردنی میوەیانین ئێمە یانی هەموو ڕێکخراوەکانیش ئەڵێن میوە سێ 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 سەوزە بە میوەیەک باشە ف میوەکان میوە مزرمەنیەکان لە بەیانانا گرنگە بەڕاستی بخورێ لە جیاتی ئەوەی مناڵەکە و لە جیاتی ئەوەی مناڵەکە و شەربەتێکی چایەکی بەیتێ وەرە شەربەتێکی پرتەقاڵی بەرێ بزا ئیسفادەی لێکا یا ئیسفادەی لێ ناکە بە دڵنیاییەوە ئیسفادەی لێکە چ هەڵمژینی ئاسنەکان و پێکهاتە خۆراکیەکانی تر بێ چ تا شەکرێکی کەمی تایە لەو کاتەیە ڕۆ ئیسفادەی زۆر زۆری لێکا. بەڵێ دەستت خۆش بێت دکتۆر سوپاس بۆ تۆ سوپاس بۆ زانیاریەکانە سوپاس بۆ هیوای تەندروستیەکی باش بۆ هەمووان ئەخوازم زۆر سوپاس. سەلامەت بن.